الله و بینرانی خوشویستی تلویزیونی کومەڵا من دڵنیار ڕەحیمی وێرای هاوڕیانی هاوکارم لەگەڵتانم بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی مێدیای هەفتە کە چاوگێڕانێکە بەسەر ڕۆژنامە گۆڤار و سایتەکاندا هاوڕێمان بن. مەڵپەڕی KNN لە هەوڵێکیدا بڵاوی کردەوەکە حکومەتی ئێران ڕایدەگەیەنێت ئەگەر وڵاتەکەی نەبووایە ئێستا دەمشق و بەغدا لەژێر دەستی داعشدا دەبوون. حەسەن ڕۆحانی سەرۆک کۆماری ئێران ڕایگەیاند ئەگەر حکومەتی تاران نەبووایە ڕێکراوی تروریستی داعش دەمشق و بەغدادی داگیر دەکرد و لە ئێستادا جیهان ڕووبەڕووی دەوڵەتی داعش دەبووەوە و ئێستا وڵاتانی سوریه و عێراق لەلایەن ئەو ڕێکخراوە بەڕێوە دەبرن. سەرۆک کۆماری ئێران وتیشی وڵاتەکەی دروشمی جیهانێکی بێتوند و تیژی بەرز کردووەتەوە و هەڵگری پەیامی ڕۆژهەڵاتی ناوەڕاستی بێچەکی ئەتومیشە. وتەکانی ڕۆحانی لە کاتێکدان بەشێك لە وڵاتانی جیهان حکومەتی تاران با دەستێوەردان لە کاروباری بەشێك لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست تۆمار دەکەن. ئەم قسانە لە حاڵێکدا لەلایەن حەسەن ڕۆحانیەوە دەکرێت کە کردەوەکانی خودی کاربدەستانی ڕژیمی ئیسلامی ئەگەر لە داعشیەکانی ئەم سەردەما فرەتر نەبێ کەمتر نیە، چونکە کردەوە ناوخۆیەکانی ئەم ڕژیمە لە ناو خودی ئێراندا لە بەرامبەر خەڵك و ئینسان ئازادی خوازەکان هاوشێوەی هاوبیرەکانیان واتە داعشیەکانی و ئەم جۆرە قسانە زۆرتر ژستێکی سیاسیە بەرامبەر با ڕەقیبە ناوچەیەکانی کۆماری ئیسلامی و بەتایبەت عەرەبستان. وتەبێژی وەزارەتی دەرەوەی کۆماری ئیسلامی ئێران وێڕای ڕەخنەگرتن لە بەیاننامەی ناتۆ لەبارەی بەرنامەی موشەکی ئێران ئەو زانیاریانەی بە دووپاتکردنەوە و بێبنەما وەسف کرد. بەپێی راپۆرتی ئاژانسی ئیرنا بەهرام قاسمی وتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران جەختی کردوەتەوە توانای موشەکی ئێران تەنیا لە ڕاستای بەرنامەی ڕەوای بەرگری ئێراندایە و با وتەی ئەو بە هیچ شێوەیەك بۆ هەڵگرتنی کڵاوی ناوکی نییە. ئاماژەی بەوەشداوە بەرنامەی موشەکی ئێران هیچ پەیوەندیەکی بە بەرجامەوە نییە و وەک پێشێلکاری بڕیارنامەی 2231 نایەتە ئەژمار. لە بەیاننامەی کۆتایی دانیشتنی بەرپرسانی وڵاتانی ئەندامی پەیمانی ئاتلانتیکی شمالی واتە ناتۆدا سەرەڕای ڕاگەیاندنی بە کردەئیکردنی قەڵغانی موشەکی لە ڕۆژهەڵاتی ئەوروپا جەخت کراوەتەوە کە ئەم سەکۆ موشەکیە لە دژی ڕووسیا نییە بەڵكو لە بەرامبەر موشەکە باڵیستیکەکانی ئێران دادانراوە. ئەنجێلا مێرکێل ڕاوێژکاری باڵای ئەڵمانیش لە ڕۆژانی ڕابردوودا ڕایگەیاند تاقیکردنەوە موشەکیەکانی ئێران لەگەڵ ڕێککەوتنامەی ئەنجومەنی ئاسایش نایەتەوە و دژی ڕێککەوتنی ناکۆکی وڵاتانی پێنجکۆیەك لەگەڵ ئێرانە. ڕاوێژکاری باڵای فەرماندەی گەشتی سوپای پاسدارانی ئێران ڕەخنە لە بزووتنەوەی حەماس دەگرێت و دەڵێت قسەکانی ئێستایان لەگەڵ ڕێنوینەکانی ڕێبەری کۆماری ئیسلامی ئێران ناکۆکن. خەستە و ئەروج ڕاوێژکاری باڵای فەرماندەی گەشتی سوپای پاسداران بە ئاژانسی مێهری ڕاگەیاندووە ئێمە پێمان وابوو بزووتنەوەی حەماسی فەلەستین دروشمی لە ناوبردنی ئیسرائیلی بەرز کردوێتەوە، بەڵام ئێستا خەریکە قسەی دیکە دەکەن. ئاژانسی مێهر لە زمان ئەو فەرماندە سەربازیە ئاماژە بۆ داوەکە بزووتنەوەی حەماس زیاترین بزووتنەوە بوو بۆ بەرەنگاربوونەوەی ئیسرائیل و کۆماری ئیسلامی ئێرانیش پشتیوانی دەکرد، بەڵام ئێستا حەماس دەیهەوێت دانوستان لەگەڵ ئیسرائیل و هاوپەیمانەکانی بکات. وتیشی ئەوە لەگەڵ ڕێنوینەکانی ڕێبەری کۆماری ئیسلامی ئێران ناکۆکە و کەس مافی ئەوەی نییە لەگەڵ زاڵم لەسەر یەک سفرە دابنیشێت. سەرەتای ناکۆکیەکانی ئێران و بزووتنەوەی حەماس لەسەر قەیرانی سوریە دەستی پێکرد. لە کاتێکدا ئێران دیارترین هاوپەیمانی بەشار ئەسەد بوو، بەڵام حەماس لە قەیرانی سوریەدا بێلایەنی هەڵبژارد و دواتر ڕەخنەی لە بەشار ئەسەد کرد. ئاژانسی ئیرنا لە زمان جێگری وەزیری تەندروستی ئێران ڕایگەیاند ساڵانە 90 هەزار هاوڵاتی ئێرانی بەهۆی نەخۆشی سەکتە گیان لەدەست دەدەن.
رضا ملک زاده جگری وزیری تندرستی ایران با کاروباری توجینو و تکنولوژی لا کنگره روزنامه‌وانی در رایگن سالانه ل ایران به هوی نخوشی سکته و 90,000 کس گیانیان لدست دادن که 50,000 کسیان تمنیان لخوار 55 سالان ویا. رضا ملک زاده با جانسی ایرنی و توکا زوربه سکتکان سکتی دلو، سکتی مشکنو، دتوانین با جبجه کردنی کوملک پروگرامی تندرستی رگری لمردنی نزیکی 50,000 کس بگرین که توشی نخوشی جلد دبن. جگری وزیری تندرستی ایران آماجی بوش کردوه که زیادتر لە 600 سنتری لیکولینو و توجینوی پزشکی لە ایران سرقالی چلاکین. با پی راپورتی که کانالی بی بی سی بشتری ترکی فیصل لکوبونوی سازمانی مجاهدین خلق ناکوکی نیوان عربستانی سعودی و ایران قلتر دکاتوا. لو تارک داکا ترکی فیصل لم کوبونوی پیش کشی کرد پالپشتی عربستان با مجاهدین خلقی ایران لدجایتی کردین رژیم ایران دوپات کردوا. کاردانوی برپرسانی ایران برامبر با بشتری او برپرسی عربستان لو کوبونوی دا تند بو. حسن امیر عبداللهیان راوشکاری وزارت دره و ایران حکومت ریاضی تومت بار کرد با پالپشتی کردنی مادی و امنی گروپ مجاهدینی خل. عبداللهیان وتی و تکانی ترکی فیصل لو کوبونه و دا بلگه یکن با پالپشتی او گروپا للاین عربستانی سعودیا. هاوکاد امید رمضان شریف برپرسی پیوندی گشتکانی سپای پاسران ایران بشتاری او برپرسی عربستانی لا کنگری مجاهدین دا بنشیا وصف کردو وتی او بشتاریا بلگیا بو اوی دسال دلانی ریاض لدجی ایران پلانگیری دکن. اما لکاتک دایا که شری نوشی نیوان ایران و عربستان خریکا پر استینه که هر کام لم ولاتانه بود جایتی کردن لگل یک دست بو همو کاریک ابن لوانه یرمتی مالی گروپ نیارکانی یکترو لوانه آجاوی گری لنوچه که دا که هیچ قزنجی بو خلق نیا بلکو ام دجایتی کردنانه ایران و عربستان دو کلیکا دچه تا نیوچاوی خلق. شرکان نراست و خول لنیوان رژیم اسلامی ایران و عربستان لرگی گروپ کانی دیکا دچه تا پیش و تنیا کسانی که تیدا زرمند ابن خلکن. روزنامه شرق الاوسط راپورتی که سبرد با پروسی اصایی کردنوی پیوندی کانی نیوان ترکیه و روسیه بلاو کرد و تبکا تیدا هاتوا. دوای اوی پیوندیکانی موسکو و انکاره به تواوی آسایی بووا اردوغان لسر اول رید دکویت که دبی بشار اسد لده سالات دا بمینه توا. روزنامه شرق الاوسط که راپورتکی سبارد بو بابسه بلاو کردو توا اشکرای کردو روسیه آماده دست با معنوی بشار اسد لسر کرسی ده سالات نگرید بمرجیک بر جواندیکانی لولات دا وکخوی بمینه توا. او سرچاوه اشکرای کردوه که نیگرانی ترکیه لامریکایا برانبر با پشتیوانی بردوامکانی لکردکانو لحیزکانی سوریای دموکراتیک با سرکردائیتی پیدا. هر وحا ترکیه دیوید بنزدیک بونوه لروسیا گرانتی ورگری لدروس نبونی دولتی که کردی لخاکی سوریه دو لروج آوای کردستان که ترکیه او با بشک لپککی دبینه تو ایسا لگل او هزاننده لجنگ دایو پککش داوای مافی کردکاد لترکیه. روزنامه که ام حوالی لزاری برپرسی که بالای وزارتی دروی ترکیه بلاو کردوه توا بلام ناوکی اشکرانه کردوه. او برپرسی ترکیه با روزنامه شرق الاوسطی و توا اگر بشار اسد لده سالات بمینه توا او نایالید کردکان ده سالات بگرنه دست. روزنامه ایکیومنیستی بریتانیا لوتر که دا بناوی آمنجی نرم آماشه بوده کد ترکیه لروبرو بونوی داعش دا جدی نیا. روزنامه که دنوسی ترکیه جگل لیک دو هیرشی بچوک با سر داعش هیچی تری برانبر او گروپ تروریستی نکردو و لبری اوا بشیوی که خوینایی هیرش دکات سر کردکان. روزنامه ایکیومنیستی بریتانیا هر وحا دنوسی ترکیه دو رگای لبردسته.
یان خوی بجدی روبروی داعش ببیتوا یان ریگه بدات کردکان آزادانه لگل داعش دا شر بکن. روزنامه که اما جب وش دکات لکات یک داعش هرشی تروریستی لناو ترکیه دا انجام داد سیاستی اولات برانبر او گروپ تروریستی سیاستی نرمو کچی دجی کرد تندو تیجیانه دا جولتوا. لراپورت یک دا روزنامه واشنگتن پست باسی لروشو باردوخی امدوایی ریکراوی تروریستی داعش کردوا بتایبت لدوای او شکستانی که لعراق و سوریا بسری دا سپاوو بشکی زول لنوشکانی جر کنترولی خوی لدستاوا. روزنامه واشنگتن پست لو راپورتی دا باسی لو کردوا خلافتکی دولت اسلامی داعش لا کوسایکانی نزیک بوتاوو بشکی زول لناوچکانی جر کنترولی لدستاوو جماری کی زول لاندامو حوادارانی حالاتونو رایان کردو لا ریکراوکا جابونتاوو. هل لو راپورت دا باس لوش کراو بپی او بلاو کراو نو سینانی برپرسو اندامانی ریکراوی تروریستی داعش که لم دوایانا لرگی توری کوملایتی و انترنت یکان و بلاو کراو نتوا او ریکراو تروریستی بردوام لشارکانی دا لسوریه و ایراق شکز دخواتو او هیبتو توانای پیشوتری نماوا. با هویشو بشکی زول لو شنانی که پیشتر دستی بسر داگرت بو روش لدوی روش لدستی داداتو هروها بوی هیا اوی استای لجر کنترولی داماوا لدستی بداد. لهمان که دا بپی رو بوشونی شرزانی بواری ترور ریکراوی تروریستی داعش دیوید لرگی کارن نهینیو هول گریکان یانوا چالکیکانی انجام بداد. هیرش تروریستیکانی امدوایانی شارکانی استانبول و بغداد نمونه کی اشکران باوی داعش دیوید لرگی او هرشانوا تولی شکست گورکانی بکاتوکا لمیدانکانی جنگ لعراق و سوریا توشی بوا. ریکراوی یونیسف لراپورت که در رای گیند که زیادن لنیو میلیون مندال عراقی چونه تنو بازاری کار کردنوا لسر جم او 3,500,000 مندالی نتوانن بخوینن لکات یک دا 1,500,000 مندال لبرشر ناچاری آواری و دربدری بوون. یونیسف لراپورت که دا اماجی بو کردوا که جماری او مندالانی کردکن گشتوا تا 575,000 مندال و تا دو اوانده اوانی لسال 1990 دا کاریان دکرد. راپورت که اماجه بو دکات که او مندالانی وزیان لخویندن هینا و کردکن او کارد دهاتیان بو دابین دکد. مندال ایرخی کن لورشه اتومبیل یان اسنگری دا کردکن. یونیسف آماجی بوش کردو که لبیست درصد قطابخانه کانی ایراغ لبر ململانی لولاد داد داخراو و 3,500,000 مندال لتمنی خویندن دا نتوانن بچنا قطابخانه و بخوینن. بپی راپورت که 1,500,000 مندالش لسرتای سال 2014 و لبر شر لگل خیزانه کانیان دا آوار بونو نزی که 3,600,000 مندالش برای روی مترسی مرگ یان توشبون با نخوشی یان تندو تیجی سیکسی یان رفاندنو چون ریزی گروپی چکدارانه و بونتوا. ریکراوی نوبراو آماجه بوش دکات که نزدیکی 4,600,000 مندال عراقی پیوستیان به یرمتی هیا. روزنامه واشنگتن پست لراپورتی که خویده دنوسید امریکا بمبی هشویی به عربستان دفروشید. روزنامه واشنگتن پست دلید ولایت یکرتوکانی امریکا بردوام لفروشتنی بمبی هشویی به عربستان و بمدوایش کنگری امریکا دنگی لسر فروشتنی بمبی هشویی داوا با مرجی موری کرگی درست کردنی بمبکانیان پیوان نبید. روزنامه که راپورتی که بلاو کردوته و بناو نشانی بمب هشویکانی امریکا جیان لسن ای پیتخت نهیلید. تیدا گواهیدانی جماریگ لبرکوتوانی او جور بمبو قصه کسوکاری قربانی کنی شاری سن ای پیتخت یمن اشکره دکد. واشنگتن پست اماجه بوش دکد که ولایت یگرتوکانی بایی 1,000,000,000 دلار فروکی جنگی و چکو تقمنی به عربستان فروشتوا. تنانت هندیک پارلمانتاری امریکا و ریکراوی امریکا با مافی مروف هیومان رایتس واج داوای نفروشتنی او چکانه به عربستان دکن که لروی نودولتی و قدغه کراون. روزنامه که اویش اشکره دکد که کشتارکی مستبد
در انجامی بکارهنانی بمبی هێشوی امریکا بوا لناو گەڕێکی شاری سنعای پێتەختە. بۆمبەکە دروستکراوی کۆمپانیای میلانی چەکسازی بوا لە ویلایەتی تینیسی. هیومان رایتس واچی عەرەبستانیش بەوە تۆمەتبار کردووە کە بە بۆمبی هێشوی ئەمریکا و بریتانیا بۆردمانی ناوچە مەدەنیە ئاوەدانەکان دەکات و خەڵکی سیڤیل دەکوژێت. جێی ئاماژێ بۆمبی هێشوی لە جەنگەکانی ڤێتنام و عێراق و سووریە و یەمەن لە لیبی بەکارهێراوە. دوای ڕێکەوتنامەی 2008ش کە زیاتر لە 190 دەوڵەت واژۆیان کرد بووە چەکێکی قەدەغەکراوی نێودەوڵەتی. سایتی KNN لا هەواڵێکی دا کە لەسەر ئەم ماڵپەڕە دانراوە ئاماژەی بەوە کردووە کە حکومەتی سویس بڕیاری قەدەغەکردنی نقابی لە هەرێمەکەی وڵاتەکەی جێبەجێ دەکات و هەر کچێکی مسلمان لە وڵاتی سویس نقاب بپۆشێت سزای دارایی دەدرێت. ئەو یاسایە لە ساڵی 2013 لە ڕێگەی ڕاپرسیەوە پەسەند کراو لە ویلایەتی تیشینۆ لە باشووری سویس کە زمانی ئیتاڵی زمانی فەرمی ولاتەکەیە دەستکرا بە جێبەجێکردنی. بە پێی بڕیارەکەش هەر کچێک سەرپێچی بکات جەریمە دەکرێت و بڕی جەریمەکەش لە نێوان 100 دۆلار تا 10,000 دۆلار دادەبێت. هەرێمی تیشینۆ دەکەوێتە باشووری سویس و ژمارەی دانیشتوانەکەی 350,000 کەسە و زمانی ئیتاڵی زمانی گفتوگۆکردنیانە و ڕێژەی مسلمانانی تێدا بە لەسەدا دوو مەزەندە دەکرێت. فەرەنسا یەکەم وڵاتی ئەوروپی بوو کە ساڵی 2010 بڕیاری قەدەغی نیقابی دەرکرد. عزیزان، بەمجۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەی مێدیای هەفتە. تا پێگەشتنەوەیەکی دیکە و مێدیای هەفتەیەکی دیکە، هەر بژین بە شادی ماڵاوە.